بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی کەرکووک سڵاو. جارێکی تر بە دیداری ئەوەی ئازیز و خۆشەویست ئاشنا بووینەوە لە بەرنامەیەکی نوێی پێشنیازی تۆ. ئەمڕۆش سەردانی گەڕەکی کوردستانمان کردووە فەیلاق بۆ ئەوەی بزانین گەنجانی ئەم سنوورە چ پێشنیازێکیان هەیە بۆ کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان. بینەرمان بن. هیواداری شون خەڵکەکە بە گرروتینیەکی خۆشەوە بەرەو سونخەکانی دەنگدان بچێ. ئەو کەسانەی کە هەتا ئیسە بڕیاریان نەداوە نەچن هیوادارم هەتا کاتی دەنگدان بڕۆن بەدوای کارتەکانیانە یان بڕیارەکانیان بگۆڕن و بچن بەرەو سندوقی دەنگدان و بە دڵێکی خۆشەوە. هیوادارم ئەو کەسانەی کەوا دەنگ نادن یا خۆت پەشیمان ئەڵێ ناڕێن شتێ هیوادارم بچن بۆ سەر سونخەکانی دەنگدان و پاشە ڕۆژی خۆیان دیاری بکەن و تاو شارەکەمان بەرەو خۆشتر بڕۆ و بەرەو جوانتر بڕۆ. سەردا داوە لە دوانشتوانی شاری کەرکووک و کوری بە شەرفێکم داوا لەکەم دەنگدەم بە لیستی یەکێتی نیشتیمانی گوشتن ژمارە 266 و سەرجەم کاندیدەکانی و داوا لەو کاندیدە بەڕێزانەکەم کە ئەگە هات و سەرکەوتن بۆ پەرلەمانی عێراق داگیری لەسەر مافەکانی کورد و ئەم شارە بکەن و جاتی نیڵن کە عەرەبی شۆڤینی کە دەستی ئەم شارە چاوەشەکات و گەنجەکان نەمان بەرەو ڕایەکارێکی خراپ بەرێت و داوا لەو بەڕێزانە شەکەم کە داگوێستا کای دەنگدانە وەرنەگرەوە تاوکو ئێستاش پەشیمان یعنی یاخود ناچن بۆ سندوقانی دەنگدان داوای نەکەم بچن و ئەم دەنگدانە لە بەرژەوەندی کوردی شاری کەرکووکە ئەگە بێت و لەم دەنگدانە ئەگە کوردی سەر نەکەوێت وەکو جارانی ڕابرد وەکو زمانی ڕژەمی بە عسمانی دێت و کە دەکەونە ژێر چەپ و زەبری ئەو ناحەزانەوە بۆی داوا لەکەم کە بڕۆن بە سندوقانی دەنگدان و بێبێت دەست دەنگدان بەو لیستەی کە سەرجەم داواکارەکانیان بە گومان ئەو لەسەر لیستی یەکێتی نیشتیمانی بە ژمارە 266. هیوادارم کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بە دەنگی خەڵکیەوە بێن و بتوانن کەوا ئەو داواکارەی کە خەڵکی کەرکووک هەیانە لە کاتێکا کە دەربچن زێبەزێ بکەن و هەروەها هیوادارم خەڵکی کەرکووک بە هەموو پێکاتەکانیەوە کە بچن بۆ سندوقەکانی دەنگدان چونکو ئەم کاتە بە فیڕۆ نەدەن چونکو دەنگدان زۆر لەم کاتەیە زۆر زەرورە بۆ خەڵکی کەرکووک و من خۆم ئەڕۆم بۆ دەنگدان بە خوێن بە دڵ دەنگدەم بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و من بۆنێشەوە ئەم هەڵبەستەم داناوە بۆ مامە گیان دایکی شەهید چاوەڕوانە کە بێیتەوە بۆ شارەکەت بۆ هەوارگە و بۆ ماڵەکەت بە هەموو هێزی دنیایە چەند هەوڵدەن یەکێتیمان لە بنایە کە تووڕە بێت وەک گەردەلوول ڕەشەبایە وەک تۆفانە دار و دەستەی دوژمنانیش لێی تۆقیون باش بزانە مولولەی خوێنی دوژمنیش زۆر لاوازە و لە پسانە لە گۆڕەپانی کەرکووکاش هەر یەکێتی باڵادەستە و شێرە سوار و پاڵەوانە هەر یەکێتی خاوەندەیان سەرکردە و ڕابەری گشت شەهیدانە هۆ مامە گیان ئەی سەرکردەی هەر چوار پارچەکەی کوردستان هۆ مامە گیان ئەی دڵ و گیان ئەی زمانزان ئەی سیاسەتمەداری گشت جیهان دەوەرەوە دەوەرەوە بۆ شارەکەت تا سەوستر بێ کەرکووکەکەی قودسی کوردان تا هەموومان بەیەک دڵ و بەیەک گیان دەنگ دەین بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان گەر دەتەوێت کەرکووک بە خۆشی تیا بژین دەنگ دەبە دکتۆر نەجمەدین یەکەم ناوە بە باشترین پارێزگار ناسراوە گەر دەتەوێت کچی ڕۆشنبیری کوردان شێرەژنی کەرکووکەکەی قودسی کوردان شێرەژنی کەرکووکەکەی قودسی کوردان دەنگ دەن بە ئاڵە تاڵەبان دووەم ناوە بە خەمخۆری شاری کەرکووک ناسراوە گەر دەتەوێت دەنگ دێ بە پێشمەگەی دێرین تا دیاری کا سنووری کورد تاکو حەمرین دەنگ دە بە محەممەد عوسمان سێم ناوە کە بە حەمەسوور ناسراوە لە نەبەردی پێشمەرگەشا بە هەڵۆی سوور ناوراوە گەر دەتەوێت دەنگ دێ بە دکتۆری زانا دەنگ دە بە دکتۆر عومەر محەممەدینجا چوارەم ناوە بە باشترین مامۆستای زانکۆ ناسراوە گەر دەتەوێت دەنگ دێ بە کوری لە سێدارە دراو لەم شارەدا کە کوژراوە پێنجەم ناوە کە بەدلێری مامۆستا قادر ناسراوە گەر دەتەوێت دەنگ دەی بە پرۆفسۆری بیناندانان خاوەنی حەوت زمان دەنگ دە بە ئازار شێخانی شەشەم ناوە کە بە فەیلەسوفی قەڵای کەرکووک ناسراوە گەر دەتەوێت دەنگ دەی بە کچە چاو نەترسەکەی زیندان لەم شارەدا زیندانی کراوە دەنگ دە بە فریالی زیندان حەوتەم ناوە کە بە قارەمان و خۆراگری زیندان ناسراوە.
من وە گەنجێکی شاری کەرکووک دەنگە دەم بە ئاوەدانی دەنگە دەم بە پرۆژەکانی دکتۆر نەجمەدین. هیوادارم کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کورسان بەرپرس بن بەرامبەر ئەم خەڵکەکە. ئەم خەڵکە بە شێوەیەکی تون دەچێت بە رەسوخەکانی دەنگدان، توانایانەیە دەنگ بدەن بۆی. هیوادارم داکۆگی کەر بن لە مافەکانی کورد لە پەرلەمانی بەغا. هیوادارم ئیستا چۆن بە درودینەوە دێنە ناو خەڵک لە دوای دەرتونجیان بەرەو پەرلەمان، هەروەها بێنە ناو خەڵک و زەردانی خەڵکن لە کارەکانی خەڵک بکۆڵنەوە لە نەهاماتەکانیان. هیوادارم ئەو کەسانەی کە تا ئیستا نەچنە بەرەو ناوەندەکانی دەنگدان بۆ وەرگرتنی کارتەکانیان لەمەودەوا بچن کارتەکانیان وەرگرن و دەنگ بدەن تاکو کورد بە مافەکانی خۆی بگا لەم شارە. داواکارم لە هەموو خەڵکی کەرکووک بەرەو سنووقانی دەنگدان بڕۆن دەنگ بە لیستی 266 دەن، لیستی 266 لیستی خوێنی شەیدانە. من داواکاریەکم هەیە، داوا لە هەموو خەڵکی کەرکووکم دەنگ بە لیستە زەعیفەکان نەدەن. ئەگەر بێت و دەنگ بە لیستە زەعیفەکان دەن، دەنگیان ئەستێ با دەنگ بە لیستێک بدەن نوێنەرایەتی هەموو کەرکووکە. هەلێ لیست هەیە لەم شارەدا بەزیوە لیستی کوردیەکان دەنگیان زەعیفە، سەوتیان کەمە. ئەو کەسانی دەنگ بە لوستانە بدێن، دەنگیان ئەستێ با ئێمە دەنگ بە قایمەیەک بدەین، دەنگ بە لیستی 266 بدەین. لەبەر ئەوەی نوێنەرایەتی هەموو کەرکووکەکە باشترین بەڵگەش ئەوەیە. ئەوە دکتۆر نەجمەدینە خزمەتگوزارەیەکی زۆر باشی لەم شارە کرد، خزمەتێکی یەکجار زیادی لەم شارە کرد. هیوادارم هەموو کەسێ دەنگ بە لیستی 266 دا، تکام وایە کەسش دەنگ بە لیستە زەعیفەکان نەدا، لەبەرەوەی دەنگدان بە لیستی زەعیف دەنگ ئەستێ. کەسش با دەنگی خۆی نەستێنێ. زۆر سوپاس. ئێمە وەک خەڵکی ئەم شارە هیوادارین هەموو کەسێک ئەو کەسانەکەی بەتەمانین بچن بەرەو بنکەکانی هەڵبژاردن بۆ وەرگرتنی کارتەکانن، هیوادارین ئەو کەسانە بچن کارتەکانیان وەربگرن و بە جۆمشفرۆشێکی باشەوە بچن بەرەو سندوقەکانی دەنگدان. دەنگ بدەن بە لیستی 266 یەکێتی نیشتمانی کوردستان لەبەرەوەی لیستی ئاوەدانیە، لیستی ئاشتی و ئارامیە. ئەوەی دەنگ نەدا بەو لیستە، دەنگ نەدا بە دکتۆرن، بڕوا ناکەم هیچ وجدان و ئاسودەیەک لە دڵیانە هەبێ و لە هیچ خۆشی نینەکا بن. داواکاریم لە هەموو خەڵکی بە شەرەفی کەرکووک ئەوەیە تموح و داواکاریەکانی خۆیان بدەنە لاوە بە تەنگ شارەکەی خۆیانەوە بێن و بە گرووتینێکی تەواوەت بچن بۆ سەر سنوخەکانی دەنگدان. ئێمە کاتی خۆی لە هەشتاکانە شەهید نەجمەدین شکر ڕەوفمان هەبوو کە ناسرای بوو بە مامە ڕیشە، هەموو حکوومەتی بەعس لێی تۆخی بوو. ئێستاکانەش نەجمەدین عومەر کەریممان هەیە، هەر ئەو مامە ڕیشەی پێشانە. داواکارم لە هەموو خەڵک ویژدانی خۆی ئاسوودەکە و بچێتە سەر سندوقی دەنگدان. داواکاری لە خەڵکی کەرکووکین بڕۆن بەرەو سندوقەکانی دەنگدان، دەنگدان بە لیستی یەکێتی نیشتمانی کوردستان، چونکە لیستی خەمخۆری کەرکووکیەکانە. دەنگدان بەو کاندیدەی کە خزمەت بە خەڵکی کەرکووکەکە. هیوادارین ئەو هاوڵاتیانی کە کارتی ئەلکترۆنیە وەرنەگرتووە بچن بەرەو سندوقەکانی دەنگدان و کارتەکان وەرگرنەوە. من وەکو کوڕە شەهیدێک زۆر سوپاسی دکتۆر نەجمەدین کەریمەکەم پارێزگاری کەرکووک. زۆر سوپاس دەکەم بەڕاستی لەوەتی کە کەرکووک بۆتە پارێزگار کەرکووک زۆر زۆر ئاوەدانی بە خۆی بینیوە و کەرکووک تاو گەشتە کردووە لە ڕووی ئابووریەوە، لە ڕووی بازارەوە و لە ڕووی هەموو شتێکەوە. بەڕاستی کە دێتە ناو کەرکووە، کەرکووک لە ڕووی هەولێرەوە بەیاخود لە ڕووی سلێمانیەوە کەرکووکێکی ترە. من وەکو کوڕە شەهیدێک، وەکو بنەماڵی شەهید زۆر سوپاسی کاک دکتۆرەکەم و سەرجەم کاندیدەکانی یەکێتی نیشتمانی کوردستان، چونکە ئەوانە متمانەی یەکێتی نیشتمانی کوردستان، چونکە ئەو کادینانە هەمووی کەسی پێشکەوتوون، هەمووی کەسی پسپۆڕن. هیوادارم هەموو خەڵکی کەرکووک دەنگیان پێ بدەن و متمانەی خۆیان بە کاندیدی خۆیان هەڵبژێرن بۆ ئەوەی دەنگەکانیان نەفەوتێت. داواکاریم لە هەموو گەنجانی شاری کەرکووک دەنگدەن بە یەکێتی نیشتمانی کوردستان. منو گەنجێکە مافی دەنگدانم نیە، بەزە تاب مێنم هەر دەنگم بۆ یەکێتی نیشتمانی کوردستانە. بەڕاستی کاک دکتۆر زۆر شیکرۆ بۆ شاری کەرکووک. هیوادارم هەموو گەنجێک دەنگی پێبدا. یەکێتی نیشتمانی کوردستان
ما فقال معني نيت دي وليسي ما مجان ان شاء الله دنگ ما نربو بس بس من وقت زاك شاري كركوك يوادار موي كارت الكترون وقت نكتوا ور بگريا دنگ بدا بيك تنشمان گستان جماره 266 جماره 7 حوت ديوادارم دنگ دن بكانديدا كانو يوادارم سركوتو بي دا کام له هم کوردی کی بشرف شاری کرکوک بیت اساس نو قگان دنگ دان دنگ بدا به 266 یا چتی نشمان کوردستان یم او کولاته نی شاری کرکوک یوا دارین بسن سر صندوق دنگ دان و داوال لگشت خلچ شاری کرکوک کم ک بسن برو صندوق دنگ دان و دنجی خوان بدن چکه او دنگ دان پیوسه بسارنوسی یم خلک شاری کرکوک وا و داوا کارم له خلک شاری کرکوک به تایبتی له خلک شاری کرکوک دم گیدم به لیست جمعره 266 لیست یشتی نشتیمانی کردستان چکو هر او لیسته بهانه ای مودی و خلک شاری کرکوک وکو کرکوکی که هستن با انزندانی باستن با انزندانی هم پیش نیاره و بوی پی داوال داوال کاندیدا بررسکان دکم خلکی کرکوکی هل نبیر نتیه تو برون بحانه نو لپرلمان یارمتی ما بدن بوی داواشن لیه که نو کسانی که بطمانی که توانه اوان نیا که چند کسی که دیگه یارمتی هم بدن بو اوی هستن بس نسته سنو قکانی دنگ دن دنگ بدن به چیتی نشتیمانی کردستان بجماره یک لیستی 266 یچیتی نشتیمانی کردستان یوادارم اوی کنار را بودن دن برون دن بدن به یکیتی نشتیمانی کلیستان 266 یکیتی من یوادارم همو گنزیک همو لایک دنگانی دنگدانی خویان پیشکش بکن یوادارم او اندن پارلمانانی که اسنان او پارلمان و داخل کردیش مافی روابن بو گلی کرد کردیان لفکر نتی کلم روژه کرد اسی برسو خاین دنگدان هیوادارم همو کردیک بچه بردم سوزو خاین دنگ دان با گروتین چی زور و دنگ با لیسی یشدین اشتیمانی کردستان بدن دنگ بدن با لیسی 266 یشدین اشتیمانی کردستان با تایبتی با دکتور نزبدین کریم که خزمتی بام شعره گیاندو هیوادارم او کسانی خویان کاندید کردوا بسون قکانی دنگ دان او کاتی که اتسن بغا ایشی باش بکن بو کرکوکیکان و او کسانی دنگیان نداوا هیوادارم لروشی دنگ دانا کارتکانین حاضر بکن بو روشی دنگ دان دنگ با یکیتی نشتمانی کردستان بدن خاصتن بو دکتور نجم دینو سپاس دانکم هیوادارم او کاندیدانه او کاندیدانه برزانه کوا خواه حلب جارده بو لیستی یکیتی نشتمانی کردستان کوا درتون لیا لیست که ایوادارم ام خلکان لبیر نسی خلکان شهری کرکوک که وازور هولو ماندو بونیا بو او لیست داوا ایوادارم لبیر نسی بو او کسانی که و حتی ایستا نتونتا با کاتی زانیاری دنگداری ور بگرین ایوادارم او کسانا برون کاری زانیاری دنگدار ور بگرین بچن برو صندوق لیست که دنگدار دک بودن بو یچین اجتماعی کردستان و کندکان یچین اجتماعی کردستان لیست 266 و همو کندکان یچین اجتماعی کردستان ایوادارم سرکوتو بون لیروا لکرکوکی همیشه سوزوا داوا لهموها اولاتیانی شاری کرکوک کم اوی تا استاکانا کارتی دنگدانی ورنگرتوا داوان لی اکم بسنوا بوردم بنگکانی دنگدان و کارتی دنگدان ورگرنوا دنگدان بو کان دبر ازانه یشتی نشتیمانی کردستان که همیشه خمخوری کرکوکی کن و خمخوری کرکوکن اما لکرکوکی همیشه سوزوا لقلای سوزی یشتی نشتیمانی کردستان داوا لو کان دی دبر ازانه اکن براسی کاندکان من کاندیدی سرکوتو کاندیدی باشی کاندیدی چاک من هیا هیوادارم او کاندانا او بلنانی که لیروا که بخلکی ادن هیوادارم بد بی بنسر ایشی باش بو غلاتا که بکن ایشی باش بو خلک فقیره که بکن لگه خلکی فقیر و چو ساوی ابن امرو گنزی زور زور بی کار من هیا گنزی زور زور بی ایش من هیا هیوادارم براسی چون لسالان و لچوار سال و لهر سال رابردوا خزمتی شاری کرکوکو گنزان یا شدین اشمانی کردستان یا کردوا او هاش به همان شیوا خزمتی هم بکن ولا خزمتی خلقه که یعنی بن زور سلاو لکاندیدانی اچتین اشتیمانی کردستان کاندیدی جماریک بطایبتی دکتر نظم الدین کریم هیوادارم با کاندیدکان اگر درسن با پارلمانی کردستان زور
خزمتی شارکه مان بکن هر وها بو کسانی که نه دنگ بدن برون کارتکانی ور گرنوو دنگ بدن به شماره 266 با کاندیدکانی یچیتی اجتماعی کردستان. داوا لو کاندیدا برزانی شاری کرکوکا کم که للیستی جمار 266 یه چیتی نشمانی کردستان خویان حل بجار دوا دوای اوی کتون پرلمانی عراق لبغدا دوای اوی کتون پرلمانی عراق لبغدا که او را که زدی لشاری کرکوک بدن و آگان لیما بی لروجی دنگدان همو تان برا صندوقه کانی دنگدان برونو دنگ بدن با لیستی محمد جان لیستی 266 که کندیدا به رزکانی با طیبتی جماره یک استا امرو خبات خباتی پرلمانیه خبات خباتی ایش بو کردنه خبات او خبات ایک امرو خلق کدنگ دا با کندید بو اویا ایشو کارکانی را پر رینه بو اویا لگل معانا تکانی بجه بزانه معاناتی خلق تیا کمکوریکانی خلق تیا امر خباتی پرلمانیه خباتی پرلمانی که دغدغه دی بنیونری او نیونری یعنی تمثیلی تو اکا 266 به تایبتی دکتور نزبدین کریم که چی شو کاری چی بو شاری کرکو کردوا لخباتی پرلمانیه ایش بو کردنه قصه زر نای خو او یا چی بل وام کردو وام کرد لارزی واقع ل میدان پراکتیک و عمله دیاره که چی ایشی کردوا و ایشکانی چون کردوا و بو چی کردوا اگر دکتور نزبدین فرق جوازی کردوا لبین نتویک بو نتویک تر او معنا وای بزان سیریک لا قرک کانی خواره و ناو راست و امسر دغه خدمتی تواوی کوملانی خلچی کرکوچی کردوا بو یه هوادارم هیچ کس یک سردی نکا بو او شارک من زیتر جوان به همو خلکانک که دست نسر سنوقی دنگدان وجدانی خوان مرتعب کن کاتی خوی پیشمرگه بتسک لشاخه خبات یکد استا هاتو تسر قلم یا مبچین سنوقه کانی دنگدان خبات کینو ایتر سپاس من وکو گنجی کی شاری کرکوک پیشنارم بو کاندیدکان یی چتین اجتماعی کردستان که دست نه بغا بو پریتوانای خوانه و کار بکن بو خلقی کرکوک بو خلقی آواره بو خلقی ظلم لیکراو بو پریتوانای خوانه و کار بکن بو ام شاره و دیار کاندیدکان یی چتین اجتماعی کردستان کاندیدی لهاتون کاندیدی زیرکن بو پریتوانا مانو یم دنگیم بو یدن هیوادارم او کسانی که تا استا بلین یان نه داوادنگی خویان بدن بو لیستانه که خویان دیاریان کردوا کارتکان یانور بگرنه و بو پریتوانای خویان و بس نصر صندوقانی دنگدان دنگ بدن به چتین اجتماعی کردستان با دکتور نظم الدین بو کسی که ایشی کردوا لم شعره خدمتی خلقی کرکوکی کردوا دیاره چه ایشی کردوا و چه ایشی نکردوا هیوادارم سرجم خلقی کرکوک بس نصر صندوقانی دنگدان بخوین دنگ بدن بو دکتور نظم الدین کریم پیشنیار مو کاندیدانه هیا او کاندیدا برزانه که امر خواهن حل بجاردو انشاءالله مطمئنه خلق بدست دینن هیوادارین که چون بغدا بو پری حماس و ایش بکن چون را بردوه نیونه رکان یه چیتین اجتماعی کردستان لبغدا توانی میانه ایشی چاک بکن پروژه چاک هیوادارین امن نیونه رانش که درتون انشاءالله چون پرلمان عراق خلقشان لبیر نتیم ایشی چاکتر من بو بکن هیوادارم او کسانی که تا استا کارتی دنگدان یان ور نگرتوا یان بریار یان نداو دنگ بدن بچن با کارتکان یان ور بگرنوا دنگ بدن ام دنگدان مسیریا بتایبتی بو خلچی کرکوک آوارکانی گرکی کردستان شایدی او راستی ادن که چیتین شیمانی کردستان خزمتشی برچاوی بشاری کرکوکو گرککی اوان گیانوه مینرانی خوشویست لیریا دینا کتای برنامه امرومان تا برنامه گیتر بخواتان اسپرین خواتان لگل